بۆ یەکەم جار دوای دەست بەکاربوونی ئیدارەی نوێی ئەمریکا بە سەرۆکایەتی دۆنالد ترەمپ، سەرۆکی چین سەردانی ویلایەتە یەکگرتووەکانی ئەمریکا کە کۆبوونەوەی ئەمریکا و چین لەسەر ئاستی هەردوو سەرۆک تەرکیزە خاتە سەرچڕکردنەوەی پەیوەندیەکانی هەردوو لاو، سەقامگیرکردنی پەیوەندی دیبلۆماسیە هەرە گرنگەکان لەسەر ئاستی جیهان سەرەڕای جیاوازی بۆ چوونیان لەسەر چەند دۆسیەیەکی نێودەوڵەتی. پسپۆڕانی ژوای بۆ چنە ڕەشەکانی کۆریای باکوور و بازرگانی ببنە بابەتی سەرەکی دیداری نێوان ترەمپ و شی جین پینگ. پێم وایە یەکەم جارە سەرۆکی هەردوو وڵات کۆ ببنەوە. ئەوان هەرگیز یەکتریان نەبینیوە بەلەبەرچاوگرتنی دۆسیە سەرەکیەکانی کە هەردوو لە مامەڵی لەگەڵ دەکەن. پێم وایە بابەتی سەرەکی دانوستانەکانیان بریتی دەبێت لە کۆریای باکوور. بابەتی دووەمیش پێم وایە پەیوەندی بازرگانیەکان دەبێت دواتر چەندین بابەتی دیکە کە جێی نیگەرانی هاوبەشی هەردوو لە. دیداری نێوان ترەمپ و شی جین پینگ لە کۆشکی ترەمپ لە ناوچەی مارلا لاگۆ لە فلۆریدا بەڕێواچێ، سەرەڕای ئەوەی با درێژایی ماوەی ڕابردوو چەندین جیاوازی و ناکۆکی سیاسی هەبووە لە نێوانیاندا. بەڵام هێشتا زۆر مەسەلەی هاوبەش هەیە لە نێوانیاندا کە واکە پەیوەندیەکانیان بەهێز بکەن. Clearly, Trump would like to see China putting more pressure on North Korea. As you know, China would like to see the U.S. opening direct negotiations. بەڕاشقاوانە ترەمپ خوازیارە ببینێت کە چین فشاری زیاتر بخاتە سەر کۆریای باکوور. چینیش دەیەوێت ئەمریکا دانوستانی ڕاستەوخۆ لەگەڵ باکوور بهێنێتە کایەوە. ئێستا تاوەکو چین بیەوێت زیاتر جددی بێت لە جێبەجێکردنی سزەکان لە بەرامبەردا کۆریای باکوور بابینداوی دەمێنێتەوە. بەڵام پەیامی ترەمپ ئەوێ کە ئەگەر تۆ ناتەوێت بیکەی، ئێمە دەیکەین. پێم وایە ئەو مەسلەیە پشت دەبەستێت با کردەوە سەربازی و کردەوەکانی تری لەو جۆرەی کۆریای باکوور. ئەمریکا و چین لە ئێستادا لەسەر ئاستی جیهان دوو گەورەترین وڵاتی ئابووری جیهانن. لە دوو کیشوەری جیاوازدا و دیداری سەرۆکی هەردوو وڵات لە ئێستادا و لە چوارچێوەی ئەو سیاسەتە نوێی لەسەر دەستی ئیداری نوێی ئەمریکا بە سەرۆکایەتی ترەمپ هاتووەتە کایەوە. ئاماژەیەکی ڕوونە بۆ نزیکبوونەوەی ئەو دوو زلێزە لە پێناو کۆنتڕۆڵکردنی زۆرێک لەو دۆسیەیانەی کە جێی نیگەرانی هەردوو لان.